لە هەولێر دەمێن مەوارێگە با پڕکردنەوەی فۆرمی چاودێری لایەنە وکیانە سیاسیەکان دەدرێت. هاوکارم هۆشمەند سادق لەگەڵم دەبێت ئەو لەوبارەوە زانیاری زیاتر دەدات کەی دەتوانن ئەو فۆرمانە پڕ بکرێنەوە بۆ چاودێریکردنی لایەنە سیاسیەکان بە تایبەتی لە پرسی هەڵبژاردنەکاندا. هۆشمەند گوڵ باخەم کاتت باش کۆمیسیۆن لە دوایمین قۆناغەکانی ئامادەکاریە بۆ هەڵبژاردنە پێشوەختەکەی ئەنجومەنی نوێنەرانی عێراق بۆ مەبەستەر ئێستا داوای لە لایەنە سیاسیەکان کردەوە بۆ کەسانی کە چاودێری ڕۆژی هەڵبژاردنەکەن یان نوێنەری لایەنە سیاسیەکانن بێن بۆی کەوە ئەم باجیان بۆ پڕ بکەنەوە. ئەم باجەش پێشتر فۆرمێکیان بۆچووە بە پێی و فۆرمە دواتر دێن کە پڕیان کردەوە. کۆمیسیۆن باجەکانیان لێوەردەگرێتەوە بۆی کەوە ئامادەیان بکات بۆ ڕۆژەی کەوە دێن وەکو چاودێری لایەنە سیاسیەکان دەبن. ئەم فۆرمە جگە بۆ بڵێن لایەنە سیاسیەکانە بۆ ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی بۆ دەستگاکانی ڕاگەیاندن و بۆ ڕێکخراوە نێودەوڵەتەکانیشە. من لەگەڵ بەرپرسی هۆبەی ئەحزاب و کەندەکان لە ئۆفیسی هەولێری کۆمیسیۆنی باڵای هەڵبژاردنەکان زیاتر گفتوگۆ دەکەین. کاک فەرات ئەگەر بیتێرەوە ئەم فۆرمە وردەکارەکەی چییە و بۆ تاقی پێویستە لایەنە سیاسیەکان پڕکردنەوەی دەڕێنەوە؟ ئەما وەکو ئۆفیسی پارێزگای هەولێر شەعبەی ئەحزاب و مەرەشەحین اما وەکو ئۆفیسی پارێزگای هەولێر شەعبەی شوێن ئەحزاب و مەرەشەحین لە سنووری پارێزگای هەولێر هەر چار دائیرەی هەولێر ئامادەکاری کۆتا ئامادەکاریەکانە هۆبەکەمان تەواصلێکمان هەیە بە هاوکاری یو ئێن بەردەوام لەسەر خەتە لەگەرمان لەگەر ئەحزاب و کاندیدی سەربەخۆ. ئێستا ئەو کۆتا ئامادەکاریەکانی وەکو ئێمە تا 15 بەردەوام دەبێت. ئەما ئەو باجانە تەوزیع دەکەین لەسەر ئەحزاب و کاندیدانی سەربەخۆ بە پێی ئەو شروطەی کە لۆمان دەستنیشان کردینە دەبی لە ئەو شروطەی دەرنەچن. مەرجەکان بە خۆیان دەزانن نابی وەکیلکیان سیاسی تەقدیمی کردی بە ئەلکترۆنی وەکو کارمەندی ڕۆژی هەلبژاردن. دوسێ شروطی دیش هەیە وەکو خوێندن و تەخەڕوج و ئەوانە. هەر لایەنێکی سیاسی بەشداریان کاندیدی نەبێت بۆ هەڵبژاردنەکان ئایا دەتوانێت نوێنەر بێت یان نوێنەری بنێرێت بۆ چاودێری هەڵبژاردنەکان؟ طبیعی ئەمە هەندێک حزبمان هەیە لە کوردستان کاندیدیان نییە. هەرچەندە حزبەکان مجازن ڕسمیش لە دایرەی ئەحزابی مەکتەب وەتەنی ناتانن تەقدیمی ئەو باجەی بکەن ئەمە نایان دەینێ ئەو باجانە چونکە کاندیدیان نییە. خۆشەویستە. بەڵێ گوڵ باخۆکو ئاماژەی پێدا ئەو فۆرمە پێویستە تا 15 هەموو لایەنە سیاسیەکان و دەستگاکانی ڕاگەیاندن و ڕێکخراوەکانی دیکەش بێپڕیکەنەوە بۆی کەوە بیگەڕێنەوە بۆ کۆمیسیۆن و کۆمیسیۆنیش ئەما دوایمن ئامادەکاری دەبێت بۆی کەوە هەڵ ئامادەبێت بۆ هەڵبژاردنی پێشوەختەی ئەنجومەنی نوێنەرانی عێراق کە بڕیارە دەیدای ئەم ساڵ ئەنجام بدرێت. باشە، ئەو کارم هەشمە سادق لە هەولێرەوە. سپاس.